وزیر دروی امریکا خانم کاندالیزا رایس جنرال بلند بری هزن امریکی لعراق و بالیوز امریکی لبغدا به دیاری وزارت درو بو خدمت وان خلات کرن. خانم رایس پس ناوان دا بو هاریکاری وان دگهارین باش لعراقه. تندوتیژی ئاینزایی لە عێراق کەمی کردووە. هێرشی تیرۆریستی کەمترە عێراقیەکان کە ڕاگوێزرابوون لە ئێستادا دەگەڕێنەوە ماڵەکانی خۆیان. ئەلقاعیدە لە عێراق گورزی تێکەوتووە و شکستی هێناوە. ئابووری عێراق وا دەبوژێتەوە. حکوومەتێکی هەڵبژێردراو لە عێراق هەروادێ و کاریگەرتر دەبێ و پەرە بەدەسەڵاتی سەروەری دەدات. خانم رایس گوت عراق هدی برو نورمال و دچت و گوت سرکفتن و آشتی و آزادی العراق دبت خطیره هیویه برو شلاطا ناوین. سەرکەوتن لە عێراق شتێکی مسۆگەر نییە، بەڵام دەتوانین بینینە بەرچاومان کە سەرکەوتن بە چ شێوەیەک دەبێ. عێراقێکی بە ئاشتی سەقامگیر لەو هەرێمەی کە تیایدایەتی لەگەڵ حکوومەتێکی کە بتوانێت بەرگری لە خۆی بکات و لە کۆتاییدا پێویستی بە یارمەتی نێونەتەوەیی نەبێت. جنرال پتریس هاتی دست نشان کرن بو قمانداریا ناوندیا هزن امریکی و چوفدری کریارین لشکری لروشالات ناوراست و ناوراست آسیا. بربجار کوماری بو سروکاتی امریکا جان مکین رئیس پتریس گرد لسر گوهرینن بسر شهر عراق دا کری. مکین دبیجت اگر بو سروک او دی درفت تا پتریس هجمارا هزن امریکی لعراق دیار بکرد. لی بربجار دموکرات بو سروکاتی امریکا باراک اوباما دبشت او ده هزن شری جایت امریکی لدم 16 مهادا وکشت اگر بو سروک. افراپورتاج پشکا کردیا دنگ امریکا تا پشکش کرن.